کردنی قانونی هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەرانی عێراق و کردنەوەی ناوەندەکانی نوێکردنەوەی تۆماری دەنگدەران بەڕووی هاوڵاتیاندا نووسەران و ڕۆژنامەنووسانی شاری کەرکووک پێیان وایە سەردانیکردنی ئەو ناوەندانە زۆر پێویستە، ئەویش بۆ دڵنیابوون لە بوونی ناوەکانیان و بێبەش نەبوونیان لە مافی دەنگدان. دوای پەسەندکردنی قانونی هەڵبژاردنەکان و دیاریکردنی وادەی ئەنجامدانی هەڵبژاردنی گشتی ئەنجومەنی نوێنەرانی عێراق لە 3 نیسانی 2014 لە ئێستادا ناوەندەکانی تۆماری دەنگدەران بەڕووی هاوڵاتیاندا کراوەتەوە بۆ ئەوەی هاوڵاتیان دڵنیابن لە بوونی ناوەکانیان. نووسەران و ڕۆژنامەنووسانی شاری کەرکووکیش بە پێویستی دەزانن هاوڵاتیان سەردانی ئەو ناوەندانە بکەن تاوەکو دڵنیابن لە بوونی ناوەکانیان بۆ ئەوەی لە ڕۆژی بەڕێوەچوونی هەڵبژاردن دەنگەکانیان نەفەوتێت. لەبەرەوەی هەڵبژاردنیم جار هەڵبژاردنێکی چارەنووسسازە، چونکە قەبارەی کۆی هێزە سیاسیەکان لە عێراقا بە شێوەیەکی ڕاستەقینە نەدەرەخە بۆ هەرچی دەنگدەران نەسەردانی ناوەندەکانی تۆماری دەنگدەران بکەن بۆ ڕاستی و دروستی ناوەکانیان. لەبەر ئەوەی زۆر جار حاڵەتی ئەومان بینیوە کە ناوەکان بە شێوەی هەڵاهاتووەتەوە لە کاتی ڕۆژانی دەنگدان دەنەتوانراوە چارەسەر بکرێت، بۆ ئەوەی پێشەوەی گرفتە دروست بێ پێویستە خەڵکی یان دەنگدەران سەردانی ناوەندەکانی دەنگدان بکەن. برای من که لوکار گرینگانی که برلا هلب جارنا کن حالاتی ارکی سرشنتی و پیوسته بی که سردان کنی نواند کنی تو مرد دنگ درانه با تو مرد کنی نوی و دوزی نوی نوی با اوی هر کیشک خرلیک هی کسک نوی به حالا هاتو یا خود نوی نیا پیش وقت کس لانه کن اگدار بکات و نوی خود تو مرد بکات چون که امی کرلم کاتی پیس نام به همو دنگی همو تاکی کرا شاری کرکو که و لا هلب جارنا کن تراشتی و رو داو که جماری کی زور جاری و ها با چند هزار کس کنوی نهاتو تو بشک لوا که لاینا کان ترکیش من بود درست اکنای حالاتن اصلا بشکشی حالی حالاتیه که بدای نای خوی نگره بای او خلا درست نبیه و بشکل دنگ که من نفوتیه بگرنگی ازانم حالاتی هلا استاو سردائی نواندکم که بود دزنی نای و چاکنی و حالانی کل نوکنده هی نوسره کیش پیوایا هەڵبژاردنی ئەمجارە لە پارێزگای کەرکووک چارەنووسسازە و پێویستە هاوڵاتیان بە پەرۆشەوە سەردانی بنکەکانی تۆماری دەنگدەران بکەن بۆ دڵنیابوونەوە لە ناوەکانیان و لە ڕۆژی هەڵبژاردنیشدا بەشداری کارایان هەبێت. دەنگدان و هەڵبژاردن مافێکی سروشتی هەموو کەسێکە کە تەمەنی گەشت بێتە 18 ساڵ. ئەم هەڵبژاردنی داهاتوویش کەوا بۆ پەرلەمانی عێراق کرێ یەکجار گرنگە بۆ میلەتەکەمان بۆ کورد. هەڵبژاردنێکی چارەنووسسازە کە بۆ یەکەم جاریش یاسایەک دەرچووکەوە کەرکووکی نەکردا ناوەندێکی تایبەتیانی وەکو باشی پارێزگاکانی ترەکرێت. بۆیە من بەلامەوە گرینگە و داوایش ئەکەم لە هەموو هاوڵاتیەک سەردانی ملکەکانی تۆمارکردنی دەنگدان بکەن بۆ ئەوەی دڵنیابنەوە لە ناوەکانیان لە ڕاستی و هەڵی ناوەکانیان لەوانی کە ناوەکانیان هاتێتەوە، چونکە ئێمە ئەتوانین لە ڕێگەی ئەم دەنگدانەوە چارەنووسی کەرکووک و چارەنووسی ملەتەکەمان دیاری بکەین. بۆیە یەکجار گرنگە هەموو کەسێک بچێت بۆمارەسەی ئەو مافەی خۆی بکات و دواتریش کە بەشداری بکات لە هەڵبژاردن بۆ ئەوەی نوێنەری ڕاستەقینەی خۆی هەڵبژێرێت. وەک ئاسانکاریەک بۆ هاوڵاتیانی پارێزگای کەرکووک کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکان سەرباری بێکهێنانی چەند تیمێکی گەڕۆک 43 بنکەی تۆماری دەنگدەرانی لە پارێزگای کەرکووک کردووەتەوە کە 25 بنکەیان لە سەنتەری شار و 18 بنکەیان لە قەزا و ناحیەکانە. هاوکار مصطفى كانالي ياسماني كركوك.